من لەلایەن جنای پارێزگارەوە ڕاست پێراوم کە بێم لەگەڵ ئەم خۆپیشاندانانە قسە بکەم. لە دوو ڕۆژی ڕابردووە ئەم پرۆسی بانگەوازی ئەوەکرا کۆمەڵێک بۆ کەرتی تەندروستی و نەخۆشخانەی بیارە بە تەحدیدی دامەزرێنراوە. بەڵام دوای ئەوەی کە کۆمەڵێک لە دەرچوانی پەیمانگا زانکۆکان سکاڵایان هەبوو، ئێمەش لەگەڵ جنای پارێزگارە بە جددی هاتوونێتە سەرخەت بۆ ئەوی هیچ کەسێک غەدری لێ نەکرێت. داوامان لە وەزارەتی تەندروستی کردو کە ڕۆژی یەکشەمە لیژنەیەکیان بێ و ئەم پرۆسەیە بوەستێنرێت هەتا وەکو یەکە بە یەکە هەمووی سکاڵای خۆی بنووسێت و وەڵامی یەکە بە یەکە سکاڵەکان بدرێت و ئەنجا ئەم پرۆسەیە بەڕێ بکرێ. لەبەرەوەی بە دواداچوونمان کردووە لە خەڵبەندیەکان ئالەوانەیە لێرە و لەوێ کێشەی تیابێ پێویستە بە شێوەیەکی زۆر شەفاف بۆ هەموو هەم نیشتیمانانی پارێزگای هەڵەبجە یەکلایی بکرێتەوە و بڵاوبکرێتەوە. ئێمە بەڵێنین پشتیوانیانەکەین لە یەکە بە یەکەیان و داواشمان لە وەزارەت کردووە کەم پرۆسەیە بۆ سێنرێت تاوەکو بە تەواوەتی وەڵامی هەموویانە درێتەوە. وەستێنراوە، وەستێنراوە، بەڵێ، وەستێنراوە، بەڵێ. ڕۆژی یەکشەمە بەڵێ داوامان کردووە لە وەزاری تەندروستی وەفدێکیان بێ تایبەت بەم پرۆسەیە. من ناتوانم بڵێم گەندەڵی تیاکرابێ، بەڵام لەوانەیە لێرە و لەوێ ناحەقی تیاکرابێ. ئاگام لە ناوەکان نییە بەڕاستی، بەڵام بەپێی قسەی دەرچووەکانەوانی کە ناویان نادەوتۆ دەڵێن غەدری تیاکراوە. ئێمەش بە دۆداچوون بۆ ئەو کەلیمەیە ئەکەیم زانین غەدر کراوە یا خودنا ئاکیت بۆ هەموو یەکەین.